لە هەرکوێکەن و بینەری زوو منەم کاتتان باش ئەم ڕۆژانە بۆ کورد و کوردەواری ڕاستیەکەی قورسن درۆنی تورکی بۆردومانەکانی تورکیا بە دڵنیاییەوە لە ماوەی چەند ڕۆژێکی کەمە نۆ هاوڵاتیان لە هەرێمی کوردستان نۆ کەسیان لە هەرێمی کوردستان با بڵین کردوتە ئامانج و گیانیان لە دەستداوە هێرشەکانی تورکیا زیاتر بوون هێرشە درۆنیەکانی تورکیا بە دڵنیاییەوە و بە ئامانجگرتنی ڕۆژنامەنووس خەڵکی مەدەنی هەموو ئەمانە زیاتر بوون ئەمە لە کاتێکایە کە فشارەکانی ئێرانیش لەسەر حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ڕێگەی عێراق و یەکێتیەوە زیاتر بوون و ئەمڕۆ پلانی یان پیلانی با بڵێین بەجێهێشتنی چۆڵکردنی زرگوێزەڵە و ناوچەکانی دیکەی هەرسێ کۆمەڵەکە و بردنیان بۆ کەمپەکانی یان کەمپی سوورداش ئەویش دەستی پێکرد. هەموو ئەمانە لە کاتێکان بە دڵنیاییەوە کورد لە ڕۆژاوای کوردستانیش لە بەردەم ئەگەری جیاوازایە بە تایبەت لە ئەگەری کۆبوونەوەی نێوان بەشار ئەسەد و ڕەجەب تەیب ئەردۆگان ئێمە هەموو ئەمانە ڕاستیەکەی هەموو پرسی کورد لە باشوور لە ڕۆژاوا حزبەکانی ڕۆژهەڵات هەموو ئەمانە پرسی پەکەکە بێگومان هەمووی ئەبەستینەوە بەیەکەوە و من ئەم شەو دوو میوان نەبێ بە جیاوەریانەگرم یەکەم جار لەگەڵ مامۆسا علی کەریمی نووسەر و سیاستکار گفتوگۆکەم دواتریش لە تەوەری دووەم هەمان ئەم پرسانە لەگەڵ دکتۆر سەربەست نەبی مامۆستای فەلسفەی سیاسی لە زانکۆی کۆیە ئەو لە هەولێرەوە لەگەڵما بێ گفتوگۆکەم مامۆستا عەلی سڵاوت لێبێ هیوادارم زۆر زۆر باش بی بەخێر بێی بۆ زووم بە هێرشەکانی تورکیا دەست پێەکەم لەو پەڕی بێدەنگی هەرێمی کوردستان و عێراقا هێرشەکانی تورکیا هێرشە درۆنیەکان بە ئامانجگرتنی خەڵک لە باشووری کوردستان تا بێ زیاترە بێ و کەسیش نییە قسەیەک لەبارەی ئەو قوربانیانە و هێرشانە بکە کە تورکیا تا دێت زیاتری ئەکا و هەڵەکشێت چی ڕۆیە؟ زۆر سپاس کاکە ڕەنج گیان سڵاو بۆ خۆت و هاوکارەکان و هەموو بینەرانی بەڕێزی زووم تیوی بەڵێ فعلەن ئێمە لە وەزعێکی زۆر ئاڵۆزی بە تایبەت ئەو ماوەیەی کە بە قەولی زۆربەی هێزە سیاسیەکان بەرەو هەڵبژاردنی مانگی ئۆکتوبریش دەڕۆین بەداخەوە وەزی کوردستان زۆر ئاڵۆزە، وەزی کوردستان زۆر ناسەقامگیرە. ئەوەی کە دەتەوێت بە درۆنەکان دەست پێ بکەی من پێم باشە، ئەویش لەبەر ئەوەی کە بەڕاستی بەڕاستی دی تەحەمول ناکرێت. یعنی چۆن دەکرێت چۆن دەکرێت ئێمە وڵاتێکین زیاتر لە 6 میلیۆن لێرە لە هەرێمی کوردستان زیاتر لە 32 ساڵە بە خۆمان دەڵێن دێفاکتۆیەکی دەوڵەتین یانی لە پارە لە پور لە چەک لە زۆر ڕەوابتی دیپلۆماسی لە لۆبی لە لەوانە هیچ کەم نەهات ینی کەممان نییە ئەی بۆ وا بێدەنگی چۆن دەکرێ بابێک و دوو من دوو کوڕ لە بەو پەڕی بێڕەحمی بکوژرێن کەس دەنگی لێ نێتە دەرێ کەس قسە نەکا من داوا دەکەم بپرسم لەو هەموو سەرۆکانە لەو هەموو سەرۆکی هەرێمە سەرۆکی چیە سەرۆکی دەوڵەتە سەرۆکی پارلمان کە ئەو پارلمانەکەش نەماوە شکر بەڵام چۆن دەکرێەوە بێدەنگ بن ئەی ئەتۆ ناتوانانی موچە بپارێزی ناتوانانی کارەبا بۆ خەڵک دابین بکەی ناتوانانی تەقاعود خەڵ خانەنشین ژیانێکی خۆشی بدەی هیچ چت پێ ناکرێ تەنانەت گیانی میلەتەکەشت پێ ناپارێزرێت ئەوجا پێی ناپە پێت ناپارێزری هیچ نایە دوو قسەش بکەی نایە دڵخۆشی خەڵکەکەش بدەیەوە بێچان دەڵی فەرماندەی پەکەکە بوو بێچان دەڵی نازانم چ بوو بێچان دەڵی جاسوس بوو خەڵکی بەندەکەی دە زیندانی دەکەی ڕاستی کاگڕنج ئەمن دەبێ بڵێم کە دەدەستێکی زۆر زۆر نائەمینداین ئەو پێنج شەش میلیۆنەی خەڵکی باشوور لە دەستێکی زۆر زۆر نائەمیندان یعنی کەس نازانێت چی دەگوزەرێ چ دەگوز چ دەقەومێت درۆن بەو لایدا دێت پاسدار بۆ یعنی ئەمە چۆن شتیاوە دەبێت ئێستا ئەوەی کە تەوەری دووەمەکەت کە ئەو ڕۆکانە ئێمە هەموو پێوەی مەشغوڵ بووین یعنی بەڕاستی وەرە بزانین ئەمە ئەجندای کێ بەرەو پێشەوە دەڕا ئەوە ئەجندای کێ ئێمە دەیکەین کاکە 35 ساڵ 40 ساڵە کوردی ئێران کوردی کۆمەڵە لە زمانی مامجەلا پێش مامجەلالی زمانی بەعسەوە ئەوانە لەو مەقڕانە دانیشتون و مەقڕی حیزبیانە و ئەو جارەکانە بۆ زۆربەیان کە ژێر چل ساڵیان تەمەنە وەتەنی دووەمیانە نیشتیمانی دووەمیانە زەرجۆز. کاکە خەڵک لەگەڵ خەڵکی تێکەڵاو بوون لەگەڵ خەڵکی زەواجیان کردووە کچیان داوە بە خەڵکی ژنیان کچیان لە خەڵکی خواستۆ و لەوێ پێڵاوی غەریبیان کردوێتەوە لەوێ گەورە بوون لەوێ سەر و سمێڵیان هاتووە لەوێ ڕیشان بەرداوەتەوە یعنی تۆ چۆن ئاوا دەڵێ هەر بە ئەوەندە چێ پاسدارێک هاتۆتە بەغدایە بە بەلاش لەگەڵ ئارەجی و مارەجی سازاوە وڵا ئەوەندە میلیۆنەشت بۆ تەرخان دەکەم بڕۆن ئەو کوردی ئێرانێ دەرکەن لۆ کێ تەرخان کراوە مامۆستا جان بۆ کێ تەرخان کراوە؟ بۆ بۆ ئەو هێزەی کە ئەوانە ڕادەجۆزێت ئەمن پاوەڕ ناکەم ئەوە شتە ئەو ماستە بێموو بێت و ئەو ماستە مویەکی گەورە گرویسی تێدایە بەڕاستی گرویسەکە تێدایە تەماحی ماڵێ تەماحی ئەوەیە ڕەوابیتێکی زیاتر زۆرتر ئیمتیاز وەرگتن لە ئێرانە عەیبە لەسەر خوێنی ڕۆژهەڵاتی کوردستان ئەتۆ ئیمتیاز وەردەگری عەیبە لەسەر ڕۆژی لەسەر خوێنی براکانت کاک ڕەنج جان ئەمن بۆ خۆم یەکێک لەو شاهیدانم کە ڕەنگە ئێستا زۆربەی زۆربەی ئەندامانی کۆنی سەرکردایەتی گوێیان لە من بێ ئەگەر مابن دەزانن کە ئێمە لە ساڵی 78ەوە خەریکی برایەتیەکی کورد توند و قایمین لە نێوانی ڕۆژهەڵات و باشووردا. ئێمە ئەو برایەتیەمان دروست کرد بە خێنی دەیان شەهیدی وەکو ئەنوەری مەجید سوڵتان، محەمەد نەڕەیی، کوڕە سوزانم، سولەیمان بلوری. ئێمە ئەو ئەو برادەرێمان دروست کرد، ئەو خێنەمان تێکەڵ کرد. کاکە من کاتێک خۆم عەلی کەریمی کە لەگەڵ دەیان کەسی دیکەش کە لە کۆمەڵەی مەسەن ئێرانێ عازز بووین یا خەتەکەمان یەکتری نەگرتۆتەوە یەکسەر بووین بە پێشمەرگەی یەکێتی یەکسەر هاتوینە ناو یەکێتی ئێستا تو چۆن دەتوانی ئەو برایەتی لە من بستێنی ئێستا ئەو ڕۆکانە لەوەتی لە بەیانەوە ئەو هێزانە چوون و لۆریان بردو و مەقەڕەکان دەجۆزنەوە لە زەرجۆزوانە خەڵک تەلەفۆنی بۆ کردوم نامەی نووسیوە ئەوە تا دەڵێ دەڵێ ئەمن لە بەیانەوە کە ئەوەم دیوە لە زووم لە تەلەفیزۆنەکان ئەمن ئەمن دەگریم ئەمن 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 ژیر نابمەوە چ دەقەوبێ لەوێ بۆ دەریان دەکەن چیان کردو ئەوانە یعنی ئەمە لەسەر لەسەر ئەوەی کە مەنافع و بەرژەوەندی ڕۆژهەڵات بپارێزن ئەو برادەرم ڕەخنەم زۆر لێیان بووە زۆریشم ڕەخنە لێگرتوون هەر لێرە لە زۆر قەناتی دیکە بەڵام ئەوەی کە ئەو ڕۆکانە بەڕاستی عەتفم بەرە وان دەڕوا ئەو ڕۆ عەتفم لەگەڵ وانە ئەو جارەکانە ئەو تۆ دەبێت لێرە وریا یەک شت بی ئەمە دوژمن دەستی تێدایە چۆن دوژمن دەستی تێدایە هەر ئەو ڕۆکانە بە دەیان نامە هاتۆ دەڵێ کوردی عێراق عەلی کاک عەلی دەستیان لێ هەڵگرە کوردی عێراق ئەمە کاکە ئەوە کارەساتە کارەسات ئەمە لێرەدا دەیانەوێت دوژمنانی کورد ئەگەر چوار گورگ بن بە قەولی کۆبەڵی ژێکاف کاتی خۆی کە لە نمایشنامە و لە شانۆی دایکی نیشتیماندا نمایشی کرد کە چواردانە گورگ هەر چوار پەلی دایکی نیشتیمانیان بەستۆ و تەحەدای لێ دەکەن ئەمە کوردیان خۆش ناوێ خەونی گولەی بە کورد بە کوردەوە دەبینن. دەبێ ئێمە وریای ئەوە بین. ئەوان مەبەستیان چییە لەوەی کە ئەو دوژمنایەتیە لە بەینی پارچەکانی کوردستان دروست کەن؟ ئێستا کوردی باکوور ڕقی لە کوردی باشوورە. بۆ؟ چونکە کوڕەکانیان، کچەکانیان، گریلاکانیان ناپارێزین. نە تەنیا ناپارێزین. کاکە ئەمە حەقیقەتێکی مەحزە، حەقیقەتێکی باوەڕپێکراوە کە درۆنی تورکیەی بەبێ هاوکاری سیقوڕ و بەکرێگیراوی باشوور ناتوانێت ئاوا بیپێکێ ئەخ کاکە پێرێ پێرێ لە کانی وەتمان علی مامۆسا علی کەریمی ئەمە حەقیقەتە بەڵام حەقیقەتێک کە ئەوەی خاوەنداری ئەکا کوردی باشووری کوردستان نییە هێزگەلێکن لە باشووری کوردستان کە من و تۆش زۆر زۆر باش ئەزانین چەند ساڵێکە ڕەوایەتی نوێنەرایەتی کردنی خەڵکی باشووری کوردستانیان لە دەست داوە ئەوەی ئەوانی هێشتۆتەوە ئەمری واقع نە واقعێک کە خەڵکی باشووری کوردستان کوردی باشووری کوردستان خۆی هەڵی بژاردبێ. بەڵێ ئەوەی کە ڕوایەتی داوە هێز و پارەیە هێز و پارە و درۆیە ینی ئەمە هەیقەتێکە من لەگەڵ تمە ئەوەی و ئەمن لێرەوە لەسەر ئەو شاشەی ئێوەیە تا دەمرم کوردی باشوور بە برا و کەس و کاری خۆم دەزانم. ئەمن لێرە 45 ساڵە، 45 ساڵە لێرە پێڵاوی غەریبیم کردۆتەوە. ئەمن 45 ساڵە ئەمن لێرە خۆم بە بەشێک، ئەمن خۆم بە کورد دەزانم. پێش ژۆش نادەمێ باکوورە، باشوورە یا هەر ڕۆژهەڵاتە. ئەمن لێرە غەریبی ناکەم، غەریبی ناکەم بۆ شارەکەی خۆم، بۆ ماڵەکەی خۆم لە ڕۆژهەڵات. بۆ؟ چونکا لێرە ماڵی خۆمە. هەقیقەت ئەوەیە کە ئەمن کە دەڵێم ئەمن تۆ بڵێ بە دەیان و بە سەدان و بە هەزاران عەلی ئەو ڕۆکانە ئێمە خەریکە دوژمن نیفاقمان تەبەین دەخا ئەو نیفاقە خەتەرە ئەو نیفاقە ئەو دژایەتی یەکترکردە ئەو ئاڵۆزەی کە دروست بۆ لە بینی کوردی ئێران و عێراقێ کاکە تەشەنە دەکا و ئاگرە ئاگر ئەمن دەڵێم برادەرینە ئێوە ئێستا بەرەو هەڵەشەڵا بەرەو بەرەو هەڵبژاردن دەڕۆن چۆن ئەو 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 کارەتان کرد چۆن دەوێرن ئەو کارەی بکەن کاکە ئەمە کە ئەمە ئەمە ویست و داخوازی دوژمنی کوردە کە ئێمە پێکەوە قەت قەت ڕووبەڕوو یەکتر دەست بە ئەستۆ یەکتر نەکەین ئەوانە نیفاقی کوردیان دەوێ ئەوانە دوژمنی میلەتی کوردن جا بۆیە ئەمن دەڵێم حەق نەبوو حەق نەبوو دەو سەردەمەیدا بە تایبەت بە تایبەت سلیمانی کە شارێکە لە قەدیمەوە مەرکەزی کوردایەتی پایتەختی ڕۆشەنبیری نازانم چی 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 ئەمڕۆکانە بێتە سەر ئەوەی کە براکانی بەو وەزعەی کە ئەوڕۆ خۆتان نیشانتان داوە لە بەیانەوە بەو وەزعەی دەرکەین چۆن بۆ دەرمان دەکرد کاکە باش بۆ دەریان دەکرد؟ کاک عەلی من ئەمیست بەوانەی تورکیا دەست پێکەم ئینجا بێمە سەر پرسی ڕۆژهەڵاتی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەس ڕاستیەکەی ئەچمە سەروی ڕۆژهەڵات دواتر هەندێک قسەش لە سەرەوانی تورکیاکەین پرسەکە کۆتایی هاتووە هەموو شتێک تەواو بووە هێزەکانی هەرسێ کۆمەڵەکە بێ بچنە زرگوێزەڵە یان حزبەکانی ڕۆژهەڵات چوونەتە ژێرباری بە تەواوەتی؟ سادقانە پێ دڵم کاک ڕەنج زۆر شت بۆ کوتن نابێ بەڵام هەیقەتێک هەیە کە ئێمە سیاست مەداری ڕۆژهەڵ باشووری کوردستان قەت لەگەڵ میلەتەکان لەگەڵ میلەتی خۆیان ساف و سادە و بێگرێ نەبوون یانی قەت بە شەفافی شتەکانمان پێ ناڵێن لەسەر لەسەر این هەڵبژاردن لەسەر موچە لەسەر هەموو شتێک لەسەر هەموو ئاڵوگۆڕەکانی ناوچە هەمیشە و دایم دەفکری بە خەیاڵ و بە تئۆری موئامرە لەگەڵ خەڵکی دەدوێن ینی شتەهای نهێنی و ئەمنی و شتی ئاوا بۆیە ئەمن باوەڕ ناکەم شتەکە تەواو بووە و ئەم پێم وابێ کە یەکێتی دەوەیدا زەرری کرد من ئەو شە پێی دەڵێم ئەلێرەوە یەکێتی بۆی زەرەری کرد زەرەرێکی گەورەی کرد ڕەنگە کۆمەڵێک بەرژەوەندی بچووکی مادی یا دیپلۆماسی یا ڕابتەی بینی دەوڵەتان لەوانەدا کۆمەڵێک ئیمتیازی وەرگرتێت بەڵام ئیمتیازە گەورەکە لە لای گەلی کوردستانە ئیمتیازە گەورەکە لە لای گەلی کوردستانە کە لێت ڕازی بێت. ئەمڕۆ ئەوەی کە ئەمن لە ئێوار لە بەیانیەوە و خۆشتان دەزانن کە لەسەر خەتم پێم وابێ قین و کینەیەک ڕقێک لە زۆرتر بووە لەگەڵ کوردی ئێران و قسەی زۆر ناخۆش دەکەن لە سوسیال میدیای ئەمە زۆرم پێ ناخۆشە یەکجارم پێ ناخۆشە کە ئەو قسانەم گوێ لێ دەبێت دەبوو پێشی پێ بگرین بە تایبەت بە تایبەت کوردی ئێران ئامادەیە کە دژایەتی یەکێتی بکا زۆر ئامادەیە خۆ من سەد جارم پێکتون لە نیزیکەوە قسەم لەگەڵ کردوون هەر لە شانزدەی ئۆکتوبرەوە کوردی ئێران ڕقێکی هەڵگر لە دوای ئەو هەمووە مزایدەکردن و ئەم مەسایلی پۆپۆلیستەی کە برادرانی پارتی دروستیان کرد بە نێوی سەربەخۆیی کوردستان و بنێوان ئەوانیش عاشق و شت شێت و شەیدای ئەوەن کە کەسێک سەربەخۆیان بۆ دروست کات و ڕزگاریان بێ لە دەستی حوکمی مەلایان، ئەم عەتفە دروست بوو، ئەم عەتفە پارتی دروستی کردووە، دروست بە عەکسەوەی ساڵانی حەفتاکان و هەشتاکان کە ئێمە لە بازاڕی و لە مەیدانی سیاسەتدا قسەی ئەوەڵ و ئاخرمان دەکرد، شۆڕشگێرەکان و مارکسیەکانی کۆمەڵەی مارکسی لێنینی و کۆمەڵەی شۆڕشگێر و هەمووی ئەو جەماعەتە گەنجەکە لە ساڵانی حەفتا و هەشتادا ئێمە بووین لە مەیدانەکەدا، ئەو ڕۆکانە ئێمە فەرامۆش کراوین و زۆرتر فەرامۆش دەکرێین، تەنانەت کینە و ڕقمان لێ هەڵدەگرن و پارتی توانیوێتی نفوزێکی چاک لە ناو گەنج و نوخبە و جالیەی و هێژمۆنیکی چاک بۆ خۆی دروست کا لە ناو کوردی ڕۆژهەڵات. ئەمە خەتایەکی گەورەیە. بەس گرفتەکە گرفتەکە زین لە کوایە لەو کاتەیە کە هاوکێشەکە عکسەکەی تۆ باسی بڵین پێچوان ناکەیتەوە باسی پەکەکە و تورکیاکەی لەوچێ لەمایانە هاوکێشەکە بۆ پارتی و یەکێتی لانی کەم بۆ پارتی با بڵین پێچوانە ببێتەوە و دە باشە چێکەوە بێ کاک ڕزیان چەندی بە چەندی لەو لای ئەوان خۆ نیگەرانیەکە ڕێک ئەوەیە غەزەبیڵێن خەفەتەکە هەر ئەوەیانە غەزەبی کوردی باکووریان بۆ خۆیان دروست کردووە و بەڕاستیش غەزەبە یعنی ئەتۆ بابە خۆ کوردی باکوور و بەر نەکەوتەوە ئەوە ئەوە دوینەکانە خەڵکی خەڵکی منتەقەی پشدەر و قەڵادزێن بابێک و دوو کوڕ ئەو ڕۆکانە ئەوە لێرە لێرە لە شارباژێر دیسان سێدانە شەیدمان کەوتۆتەوە بە درۆن سووتاون یعنی ئەمە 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 فقط و فقط شکستە کەمییە، داشکانە بۆ کورد و بۆ سەرکردەی کوردی باشوور. ئەمە چۆن دەبێت؟ ئەتۆ داوای زۆر جار خۆیان بیانوو بۆ ئەوە ژێنەوە کاک عەلی کەریمی بەس حەزەکەم تۆ باسی ئەوم بۆ بکەی ئەڵێن چیمان پێ ئەکرێ لە چوارچێوەی سیاسەتە ئێمە ئەتوانین چی بەرامبەر بە داواکاریەکی لەو شێوەی ئێران و تورکیا بکەین؟ تۆ پێم بڵێ ئەمان چیان پێکرێ ڕاست زۆر شتمان پێ دەکرێت زۆر زۆر شت کەمترین شتێک زانین چۆن ئەمە زۆر جار لێرە لە سلێمانی ئاگام لە مزاهرات بووە مزاهرەیە کە بە دڵی برادرانی یەکەتی بێت دەڕات ئەو سەر ئەو سەری جادەی سالم دەگرێت بەڵام شتێک کە ئیشتیان لێ نەبوو ئیشتیان لێ نەبوو لە چل پەنجا کە زیاتر نابێت ئێمە دەتوانین زۆر شت بە دژی سیاسەتەکانی تورکیا ئەوڕۆ زۆر شت بە دژی سیاسەتەکانی ئێرانە کاکە لازم نییە یەکێتی بێتە پێشێت وەختێک ئەمن قسەکەی تۆ دەکەم ئەتۆ مەیە پێشێ ئەمن بۆت دەکەم ئەمنی عەلی بەبێ حیزب و بەبێ گومرک ئەتۆ بۆیت ئەتۆ ئەمە لەوەی تێنەگەیشتوین ئەمە لەوەی تێنەگەشتون دوایوی بێجگە لەوەی کە نایەین گەلی خۆمان ڕۆشنبیری خۆمان ڕۆژنامەنووسی خۆمان چالاکی سیاسی خۆمان بەکار بێنین کە لە جیاتی من قسەکەی بکە لە جیاتی من نیەتەکەم بۆ بپێکێ دێنین پێشی پێدەگرین لە دوژمنەکەی تونتر مەسەلەن ئەو ئێستا نەیکتووە دەریانکە ئەو دەری دەکە ئێستا نەیکوتە بێنانیان کە ئەو بێنانیان دەکا کاکە دەبێ مقاومەت بکەی تۆزێک بەربەرەکانی بکەی سیاست بکەی دەو بینەیدا ئەمە باوەڕ ناکەم ئێران ئاوا تفەنگی لەسەر سەرکردەکانی یەکێتی نیشتیمانی یا تورکیا لەسەر سەرکردەکانی پارتیدا نابێ ئیلان و بیلان دەبێ ئەوەی بکەن کاکە تۆزێک مقاومە تۆزە قسەکردن یعنی ئێستا دوینە پێرێ و برادرانە لەگەڵ نەفەری دووەمی یەکێتی دانیشتون و کوتێتی کاکە بڕۆن جارێ بەکاوە خۆ کەچی ڕۆژێک دوایە هێزی کۆماندۆ چۆتە سەریان و یعنی هەز دەکەم ئەمن وەکو چاودێرێکی سیاسی هەز دەکەم کەس بە کەسە هەز دەکەم دیسیپلینێکی حیزبی سیاسی نەتەوەیی دەنێ ئەو هێزانەدا وجودی نییە یانی دەیان باڵ هەیە دەیان قسە هەیە هەر ئەوڕۆ لەگەڵ دەیان سەرکردایەتی هەر ئێستاش و کۆنی یەکێتیش قسەم کردووە وەک من قسان دەکەن وەک من وەک من ئەوە دەڵێن وەک من هاودەردی هاودەمی برادرانی کۆمەڵەن لە زەرجۆز ئەی کاکە کەوابێت چۆن دێوە چۆن دەبێت کاک عەلی پێت وانییە ئەم دوو حزبەی دەسەڵاتیان لە هەرێمی کوردستان بەدەستەوەیە ڕاستیەکەی ئەو کارتانەی دیکەی کە ئەبوو دەستی پێوە بگرن بە تایبەت قسەم لەسەر خەڵکە ڕەوایەتی نوێنەرایەتیکردنی خەڵک بەڕێوەبردنی خەڵک سەرکردایەتیکردنی خەڵک هەموو ئەمانیان لە دەست داوە هەڵەی گەورە گەورەیان کردووە لە ناو خەڵکی لە ناو باشووری کوردستان لە ئەزمموی هەرێمی کوردستانە ئێستا ناچارن دەست بۆ کارتی دیکە بەرن وەکوی تۆ باست کرد کە پێدەچێ هەموو ئەم کارتانە لەگەڵ دەوڵەتانی دیکەیە بە خودی عێراقیشەوە ڕاستیەکەی گورسی گەورە گەورەی تیابێ و زیانی گەورە گەورەی تیابێ بۆ پرسی کورد بەڵام لەبەر بەرژەوەندیە حزبیەکە ناچار بن ڕاستیەکەی ئەو هێزانەی کە تۆ باسیان دەکەی ئەوڕۆ ئاوا دەکەن قەرار نەبوو هێزی داسەپێنەری خوا میلەت بن قەرار بوو هێزی خەمخۆری میلەت بن ئەم وەبیری ساڵانی حەفتا و هەشتای شاخیان دەخەمەوە کە ئەوانە زۆر دێمۆکرات بوون، زۆر عەدالەتخواز بوون، زۆر ئاوا مردوو و کوشتەی خەڵکی زەحمەتکێش و فەقیر و هەژار بوون، باسی عەدالەتیان دەکرد، باسی نانیان دەکرد، باسی زەحمەتکێشیان دەکرد، باسی ئەمڕۆکانە کە خۆت بووی بە دەسەڵات، بووی بە هێزی داپلۆسێنەر. ئەمە خراپە، ئەمە زۆر خراپە، هیچ ئەو لاولای تێدا نیە دەدڕوخێنن، ئەو هێزی گەلە ئەوە نیە تۆ گاڵتەی پێ بکەی، هێزی گەلمان دیوە لە زۆر وڵاتان، لە وڵاتی خۆمان دوو سێ جار هەر بە تەمەنی من دوو سێ جار دیومانە کە چۆن غەزەبی میللەت کە کاکە جارێک دوو جار سێ جار بابک و دوو کوڕ دەکوژرێ بە درۆن کاکە دەسووتێن یانی ئەو سەحنانەی کە دوێنێ پێرێکانە ئەو سوڕانەی کە ئەمە دیتمانە قین قین دروست دەکا غەزەب دروست دەکا لە دەسەڵاتی خۆماڵی کە کەوابێت ئێمە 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 بابمان نییە وەکو حکوومەت ئێمە بابمان نییە وەکو دەوڵەت ئێمە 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 دوژمنمان هەیە ئێمە بە خەرجی خۆمان بە معاشی خۆمان بە بەروبوومی خۆمان میلەتی کورد لە بە هەرێمی کوردستان ئەژدیها دروست دەکا ئەژدیهای دروست کردووە ئەژدیهایە کە بۆ تورک کارە دەکا ئەژدیهایە کە بۆ ئێران کارە دەکا ئەمە جێگای قبول نییە ئەمە ناکرێ قەبووڵ بکرێت، ئەمە دایکی نیشتیمان لێیان قەبووڵ ناکا، بۆیە ئەمن پێم وابێ کارێکی یەکجار یەکجار خراپە ئەوەی کە ئیجاز بۆ بۆ ناتوانین هیچ بکەین کاک ڕەنجان دەتوانین بایکۆتی هەرچی جنسی تورکیا بکەین بۆ ئەمە خۆ ئەندە فەقیر نین ئێستاکوونێ ئەنواعی ڕێگا هەیە خۆ ساڵانی هەشتا نییە کاکە ساڵانی بیدایەتی نەوەد ئێمە لە بیرمانە ئەمە لە بیرمانە بەو هەموو فشارەی کە لەسەر یەکێتی بوو تەنیا یەکێتی بوو مام جەلال بزانە چۆنی مدارا دەکرد لەگەڵ دێموکراتیش و لەگەڵ کۆمەڵش و لەگەڵ سپای پاسدارانیش و لەگەڵ قەرارگای هەمزە و قەرارگای ڕەمەزان و بزانە چۆنەوەی دەکرد نەیدەهێشت کەس ئەوە بکات نەیدەهێشت کەس ئاوا بسووتێت. بەڵام ئەتۆ مدارا ناکەی کاکە ئەتۆ لەوێ ڕادەکوتی و ئاوە هەڕەشەی لێکرد دڵی بابە بە چاوان ئەمن جارێکی کوتم لە جێگایەکی کوتم لەو ئاخرانەدا شای ئێرانێکە لە 79 ڕووخا و مرد دەڵێ ئەمن کە ئاش بەتاڵ کرا ئەمن باوەڕم نەدەکرد کە لە ئەلجەزایر لەگەڵ هەواری بوومدین دانیشتین و ئەو قەراردادەمان لەگەڵ سەددامی نووسی لەسەر شەت العەرەب ئەمە کوتمان یاربەتی ئۆپۆزیسیۆنی یەکتر ناکەین ئەمە کوتی ئەمن کوتم تەواو مەلا مستەفا تۆ بڕۆ کاری خۆت بکە پێم باوەڕم نەدەکرد بە قسەم بکە ئەو یەکسەر ئێستا من نەمکوت بوو پێم وابوو مقاومە دەکا پارەی دە 12 ساڵیان پێیە تفاقی حوتەش ساڵیان پێیە فرۆشگاکان پڕن لە تفاق و پڕە لە خواردەمەنی هەر مقاومەتێک دەکەن ئێستا من نەمکوت بوو کە کاکە منی در تەواو پشتان بەردەدەم ئەو لەوێ ئەو لەوێ ئەو لەوێ یەکسەر ئاش بەتاڵی ئەلان کرد جا ئەمە ئێستاش هەروایە نمونەیەکی باشە دەهێنمەوە ئەم برادەرانەی ئێمە ئەو سیاسەتمەدارانەی ئێمە کە سیاسەت دەکەن لە بینی دوودانە قەواناندا حقیقەت ئەوەیە کە سیاسەتمەداری چاک نین سیاسەتمەداری چاک فنی ممکنە فنەیە کە تۆ دەتوانی لە بازاری لە ناو سەرمێزی گفتوگۆدا لەسەر مێزی سیاسەتکردندا لەگەڵ دوژمنەکانت لەگەڵ دۆستەکانت ڕابێی لەگەڵ هەمووان بە جۆرێک بە زمانێک ناتوانانی قسە بکەیت ئەو زمانێک کە لەگەڵ تورک قسەی پێ دەکەی ئەو زمانە نییە کە تۆ لەگەڵ هاوڕێی خۆت قسەی پێ دەکەی ئێمە فەرقی پێ ناکەین کە غەزەبم گرت لە تۆشی دەگرم لەویچی دەگرم کاکە نابێت ئەتۆ نابێ غەزەب لە ناو ماڵی خۆت بگری کۆمەڵی ئێرانێ ناوماڵی خۆتە باجی ئەو غەزەبایەن یەکێتی لەم سەرباز باجی ئەو غەزەبایە پارتی دیموکراتی کوردستانیش لەو سەرباجی ئەو غەزەبایە کە باست کرد غەزەبی ئەوەی کە ڕاستیەکەی تۆ قوڵایی ستراتیژی خۆت لە خەڵکەوە لە کوردەوە بگوازیتەوە بۆ تاران و ئەنقەرە. ئەوان باجەکەیان داوە. تۆ وەرە با ئەو برادەرانەی کە قەدیمیان لەبیرە، هەشتاکانیان لەبیرە، حەفتاکانیان لەبیرە، تۆ بڵێ کاکە ئێستا کە دەچی بۆ شارێکی وەکوو بانە یا دەچی بۆ شارێکی وەکوو دیا، ئایا ئەو خۆشەویستیەتەیە کە لە بیدایەتی نەوەدەکان هەتبوو؟ ئایا ئەو خۆشەویستیەتەیە کە لە ساڵی هەشتاکان هەتبوو؟ ئایا ئیشیان بەو خۆشەویستیە هەیە؟ تا ئەگەر بێ منەت بن ئەگەر بێ منەت بن فەرقیان لەگەڵ دیکتاتۆرەکان چیە؟ دیکتاتۆر یەک عیلاجی هەیە ئەوە لە تەواوی دنیاە لە لاتین ئەمریکاوە هەتا دەگاتە شەرقی ڤێتنام و ئەو پڕی ئاسیاوە هەمومان ئەوەی دەزانین ئەلفوبێیەکە دیکتاتۆر دەبێ بیڕوخێنی دیکتاتۆر دەبێ بیڕوخێنی جا ئەتۆ کە هاتی ئەو وەسڵەیەت لە شانی خۆتدا ئەو پینەیەت لە شانی خۆتدا کە بەڵێ ئەمن دیکتاتۆرم کە بەڵێ ئەمن دیکتاتۆر و دژی میلەتی خۆمم گلەیی مەکە دێن دەدڕوخێنن ئەوە حقیقەتێکە ئەگەریش میلەت ڕعایەتی میلەت دەکەی ڕئی میلەتت بەلاوە گرینگە دەبێ بڕۆی بزانی میلەت چی دەوێت میللەت ئەوەی ناوێ کە ئەوڕۆ تۆ کردوتە میللەت نایهەوێ ئەتۆ درۆنی تورکیەی بێنی بۆ ئێرە میللەت ئەوەی ناوێ کە تۆ هاوشارەکانی باکووری کوردستان لێرە بکوژی ترۆر بکەی میللەت نایهەوێ ئەتۆ دوو دانە زەحمەتکێشی قەڵادزێی بە هەڵە بێ یا بە چی بێت یا بە هەر شتێکی بێت نایهەوێت تۆ بچێ ژێر ئەو سیاسەتەی ئەو سیاسەتەی کە تۆ ئەو ڕۆکانە دەیکەی سیاسەتێکی سەرسەریانەیە ئەتۆ چۆن دەچی بە چی بە ڕاپۆرتی کێ بە ڕاپۆرتی کێ ئەتۆ دەچی مەسەلەن و دوای سیارەی کابرایەکی زەحمەتکێشی خەڵاتزێ دەکەوی لێی دەدەی دەیسووتێنی دەیکەی بە خەڵوز ئەمە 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 قبوڵ ناکرێ کاک ڕەنجان ئەمە جێبەجێ نابێت بەڕاستی. تایبەت بە پرسی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان وتت مەسەلەکە تەواو نەبووە. کێ چی پێکرێ لەو نێوەندەیە من بە تایبەت حەزەکەم باسی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانم بۆ بکەی بەدیلیان چییە ئەلتەرناتیڤیان چییە توانن چی بکەن وڵی خۆ ئێستا وا دێتە بەرچاو کە با بڵێن تەسلیمی واقعەکە بوو بن و دەچنە کەمپی سوورداش ئەی دوای ئەوە من پێم کوتن من پێم کوتن زانین چۆنە ئێمە نابێ زۆر خۆمان زلکەینەوە نابێ زۆریش خۆمان بچوک بکەینەوە بەداخەوە ئەوەی کە تۆ ئیشارەت پێکرد زمنی هەیقەتێکە کە ئەوان خۆیان زۆر بچوک دەبینن ئەمن زۆریان قسە لەگەڵ دەکەم بەڵام ئەگەر ڕێی منیان ویستایە ئەگەر ڕێی منیان بە قبول کردبایە کە دوو ساڵیشە پێیان دەڵم سێ ساڵیشە پێیان دەڵم بە نووسین بە گفتوگۆ ئەوە نەدەبوو ئەویان قبول کردبایە بۆ چونکە ڕێگا هەیە ڕێگا هەیە کە چییە؟ مەسەلەن گەورەترین نمونەی ئەوە بوو کە وەختێک سپای پاسداران لە ئێرانە دروست بوو ساڵی 79 ئەمە سەرکردەیەکمان هەبوو کاک فوادی مستەفا سوڵتانی لە مەریوانێ، وەختێک دیتی قیادە موەقەتە و پاسدار پێکەوە دەیانەوێت شاری مەریوان داگیر بکەن، کاک فواد گوتی کاکە هەرچی ئۆمەتی خەڵکی مەریوانە وەرە دەرێ. یەک دانە ڕێپەیوانی کرد بەرەو سنە. ئەمە دەنگی داوە لە دنیا و ئەوە سەرکەوتنی گەورەی بەدەستهێنا بە ناوی یەکێتی جوتیاران بە ناوی ئەو شۆڕشگێرانەی وەکو کاک فوادیوانە میللەت ڕیز بوو میللەت ڕیز بوو بە منداڵ بە ژن بە نەخۆش بە پیر بە. هەموویان ڕیز بوون شاریان چۆل کرد بە پێیان. ئەیجا ئەوە بە دەیان شەو لە سەیران و لە سرود خوێندن و نشیت و دروشمدان و ئەوانە ئاخرەکەی ئاخرەکەی کاک فواد ئەو کردەوەی کرد وەکو کردەوەیەکی مێژوویی کە لە دنیادا هەبوو مەسەن غاندی ئەوەی کردووە خەڵکی دیکە ئەوەی کردووە ئەمن دەڵ پێم کوتن کوتم کاکە وەرن هەموو هێزەکان یەک بگرن یەک بگرن وەرن کاکە ئەگە هەر فشاریان بۆ هێنان ئەلێرە بە ڕەتڵێکی پێشمەرگانە ژنێک منداڵێک پێشمەرگەیەک ژنێک منداڵێک پیرێک وەرن کاکە ئەمن لەگەڵتان دێم ئەمن ئەمن بەو تەمەنەی خۆمەوە بەسەر ئەو چاوانم وەرن دەڕۆین بەرەو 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 گۆیژە لە گۆیژەوە شۆڕ دەبینەوە بەرەو ماوەت لە ماوەتەوە دەڕۆین بەرەو قەندیل لە قەندیلەوە دەڕۆین بەرەو پێنجوێن یعنی کاکە ئەو جارەکانە هەموو تاکێک هەموو ژنێک هەموو پیاوە پیرێک یەک دانە یەک دانە میدیای گەورەی بەدەستەوەیە ئەوە میدیایەکی گەورەیە کە ساڵانی زوو ئەمە خەونمان پێوە دەدیت ئێستا ئەوەندە ئاسان بۆتەوە تۆ ئێستا دەتوانی ئەو گفتوگۆیە لەسەر دنیا پەخشکەیەوە جا بۆیە وەرن دەڕۆین ئێمە دەبێت قەزیە دروستکەین ئەو قەزیە دروست بووە وەرن بەکاری بێنین وەرن کاکە دنیا تێدەگەێنین کێ گوێ ئەگرێ کاک عەلی کەریمی؟ دەبێت سەرکردەکانی کۆمەڵەکان گوێیان لە من گرتایە و ئەو کارەیان کردبایە جا ئەگەر دە کەسن ئەگەر 20 کەسن ئەگەر سەد کەسن ئەگەر هەزار کەسن خۆ تۆ ناتوانانی پێش بە من بگری بڵم کاکە من ئەو شەکان بەرەو گۆیژە دەڕۆم بۆ یعنی یا دەمکوژی دی بمکوژە ئەمیژەوە دەکەمەوە لەسەر live ی دا بۆ ناتوانن ئەسڵەن ڕێیان پێ بگرن ئەوە شوێنی خۆیان ماڵی دووەمی خۆیان پێ چۆڵەکەنیان بنە شوێنی دیکە ئەنی چۆن جوڵەیەکی ئاوە مەدەنیان پێ با بڵێن قوبوڵەکەن لێ قوبوڵەکەن و ڕێیان پێ ئەزانی بۆچی بە تایبەت یعنی پرسەکە من قسەم لەگەڵ هاوڕیانی کۆمەڵەیە کردووە یەک دووجار پرسەکە تەنها گواستنەوەیان نییە بۆ سوور بەڵێ پرسەکە ئەوەیە کە ئەبێت دەست لە کاری سیاسی و مەدەنیش لە مێژە کێشاویانەتەوە ئەوە بەیانوویە کاک ڕەمزیان ئەمن ئاگادارم هەر لە زمانی مام جەلالەوە کە ڕادۆکەیان گواستەوە بۆ کەرکووکێ کە کاروباری سیاسیان لێرە ڕاگرت کاکە نە مەفرەزەیان کردووە نە چوونەوە بۆ شەڕ نە برینداریان بە کۆڵ هێناوەتەوە باشوور هەمووی هەمووی سەدان جاریان باس کردو سەرکردەکانی دموکراتیش و کۆمەڵەت کە ئێمە لەبەر بەرژەوەندی باڵای نەتەوەیی کە ئەوڕۆ مۆقعیەتێک لە باشوور دروست بووە ئێمە هەموو کار و چالاکی خۆمان ڕادەگرین ئەوە بە دنیا کوتراوە ئەوە زۆر زۆر حتا ڕەخنەشان لێ گیراوە فەقیرانەکە کاکە ئێوە بۆ کاروباری خۆتان بۆ باشوور ڕادەگرن ئایا باشوور کاروباری خۆی بۆ ئێوە ڕادەگرێ ئەمە بەڵام کاری وان دروست بووە کاری وان دروست بووە کە دوژمنیان ئەوە نەکردو زەق نەکردوێتەوە کە بێت فکوس بکاتە سەر ئێوە لەبەرەوەی کە دوو دانە چالاکی دەکەی یان نایکەی مامزەلا کاتی خۆی زۆر باش ئەوەی بۆ شەرحکردن زۆر زۆر باش کاکە ئێوە دەچنەوە لێر ڕابۆ ئەوێ ئێمە دوو دانە پاسدار دەکوژرێت ئێمە لێرە قڕمان وەسەر دەبێت وا مەکەن ئێرەش وڵاتی ئێوەیە کاکە ئێستا ئەوان پشتیان لە قسەکانی مام جەلال و ئەوانە کردووە کە دەیان کورد ئێرە وڵاتی هەموو کوردێکێ ئەی کاکە گە وڵاتی هەموو کوردێکێ بوا دەکەیتی ئەی کاکە تۆ ئەوان مەبەست یەکێتی و پارتیە بەڵێ بەڵێت بە دڵنیایی ئەمە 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 زۆ ئەگەر تۆ لەوەی پرسی چمان پێ دەکرێت کاکە دەزانی فەرقی من و تۆ لەگەڵ سەرکردەی چیە سەرکردە دەیە بیر بکاتەوە سەرکردە دەبێ ڕێگا ببینێتەوە، سەرکردە دەبێ هەموو کەلێن و قوژبنەکان بە تاقی کاتەوە. ئەمن دەڵێم ئەتۆ ناتوانی سی ساڵ دەست لەسەر دەست دابنێی چاوەڕێی قەزا و قەدەر بی. ئەمن ئەو ڕەخنەیەم لێ گرتوون. ئەتۆش دەبێت ئێستا تاکتیکێک ڕووبەڕووی تۆ بۆتەوە، ئێران فشار دێنێ بۆ هێزەکانی باشووری کوردستان و هێزەکانی باشووری کوردستان خۆیان موحتاجی دەوڵەتی ئێران دەبینن یا موحتاجی تورکیا دەبین، ئەتۆ دەبێت ڕێگایەکی دیکە بدۆزێەوە. بڕۆ هەزار ڕێگا هەیە هەزار لۆبی هەیە شتێک بکە ئەتۆ میدیات هەیە هەمووتان شکر تلویزیۆنتان هەیە هەموو ڕادۆ هەیە سایت هەیە کاکە کارێک بکە کە دنیا دنیا بێتە سەرخەت بڵێ کاکە ئێوە بۆچی وا دەکەن ئێوە ئەگەر دایانەوە وەکو مجاهیدون و لێ بکەن نابێ قبولی بکەن ئەگەر دەتانەوە وەکو مجاهیدین هەمووتان کۆکەنەوە لە جێگایەکی و تەسلیمی وڵاتێکی وەکو ئالبانیتان بکەن ئەوە نابێ ئەوەی قبول بکەن قبوڵکردنەکە چیە؟ ئەسڵەن مامۆستا عەلی کەریمی بچنە سورداش کێ گرەنتی ئەوە ئەکا کە پارێزراون؟ بەس زۆر بە کورتی سوپاست دەکەم چونکە ئێمە کەمپی حەسەن جودیش وەکو نمونە ئەتوانین دەقیقەن وەرگرین. دەقیقەن یانی حەقیقەت ئەوەیە کە هیچ گەرانتێک بۆ نیە کاک ڕەنجە بۆ ئەو پرسیارەی تۆ ئەمن دەڵێم حتا ئەوە بڵێ لە پۆڵای دروست کراوە کەمپی سورداش دەوروبەری تنراوە بە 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 هێزی کوماندۆ کە کەس دەستیان بۆ نەبا بەڵام کاکە ئەتۆ لە وەتەنی خۆیان دەکەی ئەوە جارێک سەرنەویشت قەزا و شەڕ شۆڕشگێری خەباتی کوردایەتی ئەوانەی لە وڵاتی خۆیان کردووە ئەوانەی لە سەقز کردووە ئەوانەی لە مەهاباد کردووە کاکە خەڵکی ئەوە چل پ ساڵە لە دەرێ. وڵاتی خۆی نەدیوە نە دایک ماوە نە باب ماوە نە خاڵ ماوە نە مام ماوە ئەتۆ بۆ ئەو زوڵمەی لێ دەکەی ئەو جارەکانە ئەمن لێرە پێڵاوی غەریبیم کردوتەوە کاک ڕەنج دڵم بە زەرجۆز خۆشە دەلێم گەڕ لێ بم بۆچ نەخێر ناچم ئەتۆ قەسر ناوەڵا قەسرێکت بۆ دروست کردم کۆشکێکت بۆ دروست کردم لە سوورداش هەموو ڕۆژێ پڵاو و گۆشت و کەباب و هەموو شتێکیش لەوێ حازرە ناچم پێم خۆش نییە پێم خۆشە دەنێو خەڵکی زەرجۆزدا کە لە ڕۆژی نەبووندا لە ڕۆژی تنگانەدا لەگەڵم بوون ئێستاش لەگەڵم بن کاکە ئەو جارەکانە ئەگەر دە ئیمزا کۆکراوەتەوە خەڵکی زەرجۆز دێیەکی گەورەیە سێ سێ بەشە ئەگەر ئەوانە هاتوون کوتیانە کاکە ئێمە ئەوانەمان ناوێ ئەگە ئەوانە کاکە بڕۆ بۆ خەڵکی قەندیل ئەمن چووم پەکەکەی دەپەرستن ئەوەندەیان خۆش دەوێن ئەی کاکە بۆ دڵێ ئەتۆ دەبێ بڕۆیە دەرێ ئەتۆ بۆ ئەتۆ ئەگەر خەڵکی قەندیلی خەڵکی ئەو هەموو دێهاتەی کاکە ئیتفاقەن دەڵێن قەندیل نابێت چۆل کرێ ئەوان خەڵکەکە دەڵێ ئێمە بە لەژێر سایەی گریلاکانەوە ئاسوودەین ئاسکەکانمان دەپارێزن، بەروبووممان دەپارێزن، باوەڕم پێ بکە جومعانە کە خەڵک دەچێت زبڵ و زار فڕە دەدا، بە چاوی خۆم دیومە گریلا دەچێت کۆی دەکاتەوە، گریلا دەچێت خاوێنی دەکاتەوە، شارەوانیان هەیە، خودی گریلاکان شارەوانیان بۆ مەنتەقەی قەندیل داناوە. باشە ئەتۆ بڕۆ لە خەڵکی زەرجۆز بپرسە بزانە مڕەتەب قسەم لەگەڵ کردوون لەگەڵ خەڵکی ئەو خەڵکەی کە دەیان ناسم چەند ساڵە خەڵک پێی ناخۆشە لە ئەخیرا بڕیارێکە ڕاستیەکەی هەم بۆ زڕگوێز هەم بۆ قەندیل نە لە ڕووی کۆمەڵایەتیەوە کورد پێی خۆشە کاڵێم کورد باسی کوردەواریەکەم باسی خەڵکەکەم نە لە ڕووی سیاسیشەوە هەنگاوێکە بەدڵێتی و وەکو ئێوە وتان پێدەچێ ئەوانەی کە چوونەتە ژێرباری ئەمانەوە باجی خۆیان ئەیەن مامۆستا عەلی کەریمی نووسەر و سیاسەتمەدار هەموو جارێکە گفتوگۆ لەگەڵاکەم هەست بە شانازیەکەم زۆر سپاس کاکە ڕەنج گیانە منیش خۆشحاڵ بووانە یەک نوقتەم لە بیر چوو با ئەگە ئیجازەم بدەی حەقیقەت ئەوەیە کە ئێمەش دە نێو خۆماندا ئەو یەکگرتوویەی کە بۆ ئەو کارەساتە ڕووبەڕوومان بوو و لە شەش مانگ بوو حەوت مانگی ڕابردووە دەمانزانی هێزەکانی کوردێران مەبەستم دێموکڕات و کۆمەڵە و یەک دوو هێزی دیکەش هەن کۆمەڵەکان سێ نوعن ئەو یەکگرتوویەمان نەبوو کە دەبوو هەمان بێت بەداخەوە بەداخەوە وەختێک لیژنەی ئەمنی ئێران و ئێڕاق تەوافقیان کردووە و پارەش دەگۆڕە دایان ها بۆ مەعلوماتت لەو بەینەیدا پارەش هەیە ڕۆڵێکی هەیە هەم بۆ عێراق هەم بۆ هەرێمی کوردستان پارە هەیە پارە هەیە کە کە ئەوەش تەماحێکە کە ئێران و عێراق دایدەنێن ئەو پارەیە بۆ ڕاگواستنیان جا ئەو پارەیە چی بەسەر دێ دەبێ بڵین ئیسیفامێکی گەورە ئەمە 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 خەڵ هەڵەیەکی گەورە بوو کە ئەو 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 ئیتحادەی بینی بە تایبەت دێموکڕات و کۆمەڵەکان کۆمەڵەکان سێ بەشن لێرە تێک چوو بۆ بۆی کە دێموکڕات بە تاقی تەنیا ئەوانی بەجێ هێشت چوو بۆ بەغدا و بەغدا لەگەڵیان سازاوە و ئێستا دێموکڕاتەکان لە شوێنی خۆیان دانیشتوون هیچ شتێک نەگۆڕاوە ئەو کەمپانەی خۆیان و مقەڕانەی خۆیان هەر لە جێگای خۆیەتی سەرکردایەتیان لە جێگای خۆیەتی دەبوو ئەوەی پێکەوە بکەن دەبوو ئەوەی پێکەوە من لێرەوە گلەیەک لە برادەرانی جا نازانم کۆمەڵە باعیز بۆ یا بەڵام دەزانم کە دێموکڕات بۆ خۆی چۆ لە برادەرانی دێموکڕات دەکەم کە ئێوە کە کاتێک ڕێگایەکتان پێکەوە هاتوون لە چەند مانگی ڕابردوورا پێکەوە تەواوتان کردبایە ئاوا بە تەنیا نەمابانەوە. بە تایبەت لە پرسێکی ئاوا ستراتیژیا ئاوا ستراتیژیدا چونکە ئەگەر ئێستا هەموو پێکەوە بان ئەگەر هەموو پێکەوە زیاتر لە 5000 و 6000 بەرەو قەندیل و بەرەو بەرەو گۆیژە و بەرەو ماوەت ڕۆیشتبان دنیا دەنگی دەداوە بەڵام ئێستا من ئەوڕۆ قسەم لەگەڵ کردن ڕەنگە ئەو هێزە لە نێو زەرجۆزدا نەبێت و لە نێو لە ژێر پێدا بمرێت ئەو مۆزوعەکە بەڵام ئەگەر دێموکڕاتیش لەگەڵ بایە بە دڵنیایی دەمانتوانی قەزیەیەکی گەورە دروستکەین قەزیەیەکی گەورەی نەتەوەیی دروستکەین و ئێستاش پێم وابێ گەورەترین زەربە ئەو دووڕۆ و ئەو چەند مانگەی کە ئەو فشارە لە سێر فشاری ئیتلاعاتی ئێران و حەشتی شەعبی دایسەپاندووە بەسەر هێزەکانی کوردی باشووردا، ئەمە گەورەترین زەربەی لە قەزیەی نەتەوەیی داوە. سپاست دەکەم عەلی کەریمی نووسەر و سیاسەتمەدار. مەمنونی تۆم کاکە جان، زۆر سپاس. یەک ناوبڕی کورد وەرەگرم یەمەوە لاتان.